ئێوارەی دوێنێ مەلاتەها خدر یەکێک لە پێشمەرگە دێرینەکانی کۆمەڵی ئیسلامی لە ناحیەی خەلیفان لە تەمەنی 74 ساڵیدا بە نەخۆشی کۆچی دوایی کرد و هەر لە گۆڕستانی شارەکەش بە خاک سپێردرا. وەکو مەڵبەندی هەشتانی کۆمەڵی ئیسلامی پرسەری خۆشی خۆمان ئاراستەی بنەماڵەی دەکەین، خۆی گەورە پاداشی بە خێری بداتەوە، جێگەی بەهەژ بیت. بەڕاستی نیگەرانین بە لەدەستدانی برایەکمان کە برایەکە سەردەم تەمەنی خۆی لە خزمەتی ڕابوونی ئیسلامی بردەسەر. خۆی گەورە بە باشی شادکات و لە گوناهەکانی خۆش بێ و قەڵەمی عەفو سەر ناوەتەوانەکان دابێنێت و خۆی گەورە سێبوریش بژینی بەسەر دڵ و دەرونی کە سوکارەکەی. هاوڕێبازانی مەلاتەها خدر باس لە ڕۆڵ و کاریگەری ئەو پیاوە لە کاروانی ڕابوونی ئیسلامی و بەتایبەت لە ناوچەکە دەکەن. دەشڵێن مەلاتەها سەرەڕای تەمەنەکەی، بەڵام هەمیشە وەک پێشمەرگە و خەمخۆرێکی ڕابوونی ئیسلامی دەرکەوتووە و مانای سرەوتنی نەزانیوە. بسم الله الرحمن الرحیم. دیارە خاڵمەلایەکێکە لەو مجاهیدانەی کە لە ڕابوونی ئیسلامی لە سەرەتای بزوتنەوەی ئیسلامی ڕۆڵێکی بەرچاوی بووە و خوازیارین کە خوای گەورە تەبارەک و تەعالا ئەو ماندووبوونەی لێ قبول کردبێتن و لە هەموو قۆناغ و مەرحەلەکانی کاروانی ئیسلامی مام خاڵمەلادا نەبڕاوە و پێکەوە بووین و پیاوێکی بە شەهامەت و پیاوێکی بە مەوقیف و بەڕاستی ئێمە لەو کاتێدا گەنج بووین کە خاڵمەلا بە ڕیشی سپیەوە لە خزمەتیدا بووین و جێی دڵخۆشی هەمولایەکمان بوون، چونکە لەو کاتێک کە پیاوێکی بەتەمەن دەبینی یان مامۆستایەکت دەبینی کە لە پێشە تۆیان لەگەڵتدا لە سەنگەرەکان و لە کاروانی ئیسلامیدا زۆر جێی دڵخۆشی و جێی دڵنەوایی بوو بۆ ئێمە و لە ئاخیری تەمەنیشی کە بێتاقەت بوو ئەمە شادیەی بۆ دەدەین لە هەموو کۆڕ و کۆبوونەوەیەکی چ لە سۆران دەکرا چ لە خەلیفان دەکرا، خاڵمەلا لە ڕیزی پیشەوە دەبوو، لە پێشەوە دەبوو و ڕۆژێک لە ڕۆژان نەمبینی کە خاڵمەلا خۆی بشێریتەوە لە کاری ئیسلامی بەداخ و پەژارێکی زۆرەوە و مامی بەڕێژ خۆشەویستمان مامەلا خی گەورە لە گوناه و تاوانەکانی خۆشببی. بەڕاستی مامەلا لە تەمەنیەوەی کە بێکەوەی نەماوێکی باشە، مامەلا پیاوێکی مجاهید و دڵسۆز و بەوەفا بۆ کاری ئیسلامی بەحقەت. مەلاتەها خدر لە دایکبووی ساڵی 1943 بووە و لە ساڵی 1991 پەیوەندی بە ڕێزەکانی بزوتنەوەی ئیسلامی پێشوەوە کردووە و لە تیپی شەهید مەلا محەممەدی کونەفلوسە و دواتر لە ساڵی 1998 لە گوندی گۆڕەزەوە کۆز دەکا بۆ ناحیەی سیروان. لەوێ وەک پێشمەرگە لە هێزی سەفینی بزوتنەوەی ئیسلامی دەست بەکار بووە تاکو ساڵی 2001 دواتر لەگەڵ کۆمەڵی ئیسلامی لە هەمان هێز درێژە بە خەبات دەدات تا ساڵی 2003 و دوای موشکبارانکردنی بارەگاکانی کۆمەڵی ئیسلامی دەگەڕێتەوە ناحیەی خەلیفان. ناوبراو تا کۆچی دوایی کرد ئەندامێکی دڵسۆزی کۆمەڵی ئیسلامی بووە لە دەڤەرەکە. ئازادۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، ناحیەی خەلیفان.